پازدە ئۆکتۆبەرێ دە چڤینە لوزانەی دەستپێ کرد. لە دەردۆرە دەمەژمێرەیە کێپاشنی ڤرۆدا هەری یەک ژڕووسیا و ئەمریکا و دەوڵەتێن هەریمی وەک سوودی و ترکیای، قەتەر، ئیران، مسر، عێراق و ئوردونجی هەفدیتن بە هەڤرە پێکانین. ئەف چڤین تێ ئەعتیبارکردنیە یەکەمینە کۆ رووسیا و ئەمریکا جارێکی دێن لە سەر تابلێتێکی لە هەف چڤین پشتی هەلوەشاندنە هەلکەفتنە دە ناڤبەران واندە لە دەربای سووریدا. بەشی یەکیش چڤینن دو سەعاتە بەردەوام کرد. پشرە چڤینن دو ئالێ دەستپێ کرن، یاکو وەزیرن دەرڤەی ئەمریکا جۆن کێری بە وەزیرن دەرڤەی ئێ رووسیا ئۆیێ سعودی رە بە هەف چڤاند، کو چارەسەریە ئالۆزیە سووریایێ دە ڕەشنەڤیزێکی دە بە هەڤرە گوفتوگۆ کرن. بەشە دوێمینیش چڤینێ سەعات چاران دەستپێ کرد. مژارن سەرەکە کۆ هاتن ڤەکرن دە چڤینێ دە دەستپێکردنە بە ئاگربەستێ و گەهاندنە ئاریکاریە بۆ هەرێمن کۆ هاتن دۆربێژکردن بە تایبەت حەلەبێ و هەروەها خۆبەکشاندنە چەکداران بە تایبەت فەتحی شامش حەلەبێ، ژراوەستاندنە بۆمبارەکردنێ و هەروەها گوفتوگۆیە لە سەر چارەیەن کۆ دەوڵەتێن هەرێمی پێشنیارکردنە بکن. لێ چڤین پشتی 8 سەعاتانش گوفتوگۆیە بێ ئەنجام داوی بوو و کۆنفرانسە ڕۆژنامەبانی نەهاتە پێکانین. تەنی وەزیرێ دەرەوەی ئەمریکا دەرکەت و گوت کو دەوڵەت وێ هەوڵ بدن کو نێرینان بکێنن بەرهەف و گوفتوگۆیە لە سەر چارەسەریان بڕۆژێن بێندە بکن. پشتی 8 سەعاتانش چڤینن وەزیرێن دەرەوەی نەه دەوڵەتان لە لۆزانێ ئیش بوو چارەسەریکیش بوو پزگرێکە سووری ببینن و دە چڤینێ دەسەر گەلێک خاڵان سەکنین و دانوستاندن. لێ چڤین داوی هات و تە ئەنجام ژێن نەدان خویاکرن. گەلو سەدەما وێ دە چڤین سەر نەکەت، ئەمە ئەنجامێ وێ پشتە بدەن خویاکرن. ژبۆریەت نیوز، سیپان دەرکی، لوزان.